ئەوەی کە من تێگەیشتم لە سۆفەتی هەر وەختێک ئیسلام حاکم بوو بێ لە وڵاتێکە لە وڵاتە ئەوانەی کە بە ناو ئیسلامەکان بەڕێبردووە دوور کەوتونەتەوە لە حەقیقەتی ئیسلام دوور کەوتونەتەوە لە حەقیقەتی ئیسلام ئەوە گەر بڵێن لە ڕابردووە هەندێک لە خەلیفەکان و ئەوانە بەڵێ قانون و بەرنامە ئیسلام بووە بەڵام ئایا خۆیان ئەو ئیسلامیان تەطبیق کردووە پیادەیان کردووە لە خۆیانە خەڵک کە ئیسلامیان بینیوە لەو شکوشێوە لەسەر زۆر وڵاتی ترەیە ئیدیاع ئیسلامەتیەکات و بەڵام ئایا لە ڕاستیە ئیسلام ئەوەیە ئەم شتە بۆتە هۆکاری ئەوە کەسانێک بوون لە مێژووە هەر لە ئەوەڵی ئیسلامەوە تقریبەن خەڵکیان تێگەیاندووە خزمێنە ئیسلامەتی بریەتیە لە تێگەیشتنی باش لە قورئان و سنەت دوورکەوتنەوە لە دنیا بۆ دنیا ئەوەش هەمووشە بڵێم ئەمە زۆر شتێکی زەروریە ئەوە زۆر پێ ناخۆشە خەڵک بڵێ دنیا هیچ نییە دنیا هەموو شتێکە بەڵام دنیای حەلاڵ و بۆ لە حەلاڵە بەکارهێنان نیعم المال و صالح و للرجل الصالح جا ئەو خەڵکە ئەو زانایانە کە پیان وتراوە سۆفی هەوڵ و تێکۆشانێکیان کردووە هەر وەکو خوێندن فێری ئەوە بوون و توانیویانە لە خۆیان سیفەتە خراپەکان وەکو تەمع و تەکەبور و خۆبەزلزانین و خۆبەگرنگزانین و ئەو سیفەتە خراپانە کە پێوتی ڕەزائیل لایان بردووە لە خۆیانە و فەزائیلی ئەخلاقیان لە خۆیانە جێگیر کردووە و وەکو دکتۆرێک توانیویانە لە خەڵکیشا بزانن چ نەخۆشینێکی ئەو بابەتەیە جا ئەگەر سۆفیەتی بێ بریەتی بێ لەم بابەتە هەزار جار لەسەر سەر و لەسەر چاوە و ئەگەر خوا نەخواستە سۆفیەتیە ببریەتی بێ لە دنیا کۆکردنەوە و خەڵک خڵەتاندن و بە خەڵک خەڵک وا تێبگەێنی کە جوابی مەلایکە بۆهاتەوە وای تێبگەێنی لە نایەڵێ لە پردی سرات کەویتە خوارە و لای وای تێبگەێنی کە ئەو ڕزگار دەکا لە مشاکیلی قیامەت و ئەخاتە بەهاش ئەمە شتانێکە کە حەقیقەتەن وا نییە حەقیقەتەن هەموو کەسێ محتاجی خوایە ئینسان بۆ خۆشی معلوم نییە حاڵی چۆنە بێ لە قیامەتە تا ئەوەی فریایی